نعم زيد ترغوتو بيجي اللي قال أمل جلال سروكا دستي أغشت وزارة هرما كردستاني دي فيدر باري دمي بكن سلاف الوبن سواس كون مهواني منا باشا مش برياري نوكو هاتنا درخستن أم جوان دست بي بكن هيا تشخاص يدبكو جارة كدن كاري جاري وباندوري اللي سر غشت وزارة هرما كردستاني بكا باز بورا دي روداو كرينجي با كرتي غشت وزارة دار لهرمي كردستان براستی او بریارانی که داره چه حتماً پیویسته هاولاتیان بگشتی هوشیار بکرینه و ریکارکانی خوب پارزی زیادتر ریک بخریته و بلان ببروی من باشتر وابو که دسته گشتی گشتو گذار رایی که تایبتی هبوایا یا خود راویشی که زیادتر بکرایه لسر درکزنی بریارکان ببروی من دکره ریکارکانی خوب پارزی شوازی جاوازتر ورد بگره بو پیه که پتای کورونا ماوی که زوره و جوره گل ازمون منور گرتوه لی اوی که یعنی هوشاری که حولاتیان هیه که دتوانه و خوی بپارزید لو حالتانه که رو بروی پتاکه نبیتو بویا در کردنی او بریاره براسی جاره که تر لگلوی من لماوی او چوار مانگه که لناو دسته گشتو گزار کارکین بردوام گفتگو من لگل کرتی تایبت و تایبتی هوتل کانو رستورانت و مطاعم و کرت گشتیاری کان معاناتی اوان هی که بازاری گشتیاری بابلین جوری که لوستانی پیو بوا لقوناغی که تقریبا لشش مانگی کمی مانگی دو هتا کو مانگی هشت بتواوتی او کرت لدو هزار و بیستا وستاوا و جاری که تر لیستادا دو بار اما و کات کزیانی که گوره بر کرتی گشتو زاروی عن بز کرتی تایبت بکویت اماش براستی لکاتی که هرمی کردستان لبردم قیرانی درائی و پیستی باوی که زیادتر دراسه بکره و ورته دراسه بکره بنامونه اگر امبریاره باو قطعیه ندرائی لکردستان عراق استر سی روش من اتجاولی در کردوه و باور موابولو سی روشه اگر هرمی کردستان جوریک لأسان کاری تری هبوای بو حتنی گشتیار جماره کی زور نکله چند پارسگاه بلکه لطایی پارسگاه کنی عراق رو یعنی هرمی کردستان کرد ولی دکره را کاری که تندرستانه و زنستی بگره بس باوی بتوانین پیشوازی لگشتیاری ناو راست و بشوری عراق باشه امل خان باشه یعنی بطایبت جنها دما زوستانه ده گشتیارن زوستانه دوی زوستانه در هرمی کردستانه حیات چقص باش بو هاتنوانو حیات چقص مکو آمار بجن گشتیاران بطایبت عراق و نوراست عراق بری خودانه هرمی کردستانه حیات چقص یه هجمارا گشتیاران باش بو لگلوی که لرابردو دوکو تم گشتیار کم ببو بلام لناوراستی مانگی دوانزا حتاکو مانگی یعنی مانگی یک بکاملی و لیستاشا یعنی تا دو حفظه یعنی تا حفظه لمو پیش گشتیاری که زور سردانی نوچه گشتیاری کانی نوچه شاخاوی کانی ایمه کر که بفری تیابو و کمالک چلاکی جورا و جورا لان کرتی تایبتو لان کرتا گشتیاری کانی خومانو برای برای تکن اما دکرابو با اوی که شوازی پیشوازی کدن لگشتیاران و گیندنی گشتیاران بو نوچانه که بفری لیا و بابلین آسان کاری لان دامسرا و پیوندی دارکان و لگلیانا اما واقع که یعنی زیادتر جماره که زیاد ببید اماره که دقیق نیه بطایبتی بخوی او فتای کورونا و براسین منتوانی و اماره که دقیق منه ببلین جماره گشتیار چند بوله کردستان بلام اوی که به گشتی بین راو یعنی جمعه ای که باشتر لوی که چاوران منه کد سدانی کردستانی باشتر دوی در باره ده یعنی یوش اماشه پیکر به طایبیت که شوهوای هرما کردستان گلک خوشه در باری پرابیدان و گرنگیا هاوین هاوار و جهن گشتیاری به طایبیتی وی ورزیده اون وکو دسته اگشتو گزار و چه کر بو و اون چه دکن به طایبیت جبو وی ورزی و نهاجی ورزی بهاری لپیش شامه چه حاطیه کرن دوی در باره ده زنی کرتی گشت و گذار لحرمی کردستان لکابینه نویمی حکومتی هرمی کردستان جخت لسه کرتی اساسی که تاو یعنی اولویتی سه کرتی اساسی که ببیت هاو کار با زیاد کدنی داهاد و ببیت بنامی درست کدنی داهاد اویش کرتی پیش سازی کرتی گشت و گذار ولگل کرتی گشت و کالا اما لکرتی گشت و گذار اگر باز لپرپیدانی کرتی گشت و گذار کن یا خو پلانی
دەستی گشتی گەشت و گوزار باز بکەین. تەنها ناتوانین لە چارچێوەی ئەو پلانەی کە کەفی یان با بڵێن دەستی گشتی گەشت و گوزار ئامادەیە کات بتوانین سەرکەوتوو بین بۆ ئەوەی کە بتوانین گەشت و گوزاریان هەرێمێکی گەشتیاری بکەینەوە بە ڕووی دنیایە و بە ڕووی ناوچەکە و پارێزگەکانی عراق و دەوروبەر. ئەمە پێویستی بەوەیە کە جۆرێک لە هەماهەنگی زیاتر لە نێوان دامەزراوەکان دروست ببێت و من ئەم هەنگاوەمان ناوە ئێمە سەردانی وەزارەتە پەیوەندیدارەکانەکەین بۆ هەر یەکێک لەم دامەزراوانە ڕاستەوخۆ بەرپرسیارەتی نەک هەماهەنگی بەڵکو بەرپرسیارەتی یەکێتە ئەستە. بۆ نمونە ئەگەر باز لە مەسەلەی فراهەمکردنی زەویزار بکەین بۆ وەبەرهێنەر کە پرۆژەی گەشتیاری بکات و پرۆژە گەشتیاریەکانمان زیاد ببێ بۆی بتوانێت گەشتیار کاتێک سەردانی کوردستان دەکات چەند جۆر پرۆژە لە بەردەستیا بێت بتوانێت سەردانیان بکات. پێویستمان بەوەیە کە زەویزار لەلایەن وەزارەتی کشتوکاڵ و وەزارەتی شارەوانی و وەزارەتی داراییەوە دابین بکرێت لە ڕێگای وەبەرهێنانەوە و بەرهێنەرەکان هان بدرێن کە پرۆژەی سیستماری گەشتیاری زیاتر برەوی پێ بدرێ و کۆی کرا ڕابردوودا زیاتر وەبەرهێنەر زیاتر کاری لەسەر پرۆژەی نیشتە جێبوون کردووە و لەلایەنەکانی تری. بۆ نمونە لە بازگەکان ئێمە پێستمان بەوەیە کە وەزارەتی ناوخۆ بەسپاسەوە لەگەڵەوەی پۆلیس و ئاسایشە و نوخونیەکەن بۆ ڕاگرتنی ئاسایش و ئارامی ناوچەکە، بەڵام دەبێت تێبگات لە بەهای گەشتیار کاتێ بە گەشتیار ڕووە کاتە کوردستان چۆن پێشوازی لێ دەکات، چۆن بە زمانی خۆی گفتوگۆی لەگەڵ کات دەبێت ڕابهێنرێن. و ئێمە ئێستا پلانمانەوەی لەگەڵ وەزارەتی ناوخۆ و لەگەڵ وەزارەتی دارایی کە ڕێس ئێریایەک واتە شوێنێکی ئیستیقبال بێ پێشوازیان لێ بکەین و بە زمانی خۆیان و بڵاوکراوەکان و ناوچە گەشتیارەکانیان پێ بناسێنین. لایەنێکی تری ئەوەیە وەزارەتی ڕۆشنبیری کاتێک کە باز لە مۆزەخانەکانەکەین بەڕاستی گەشتیار لە ڕۆژەکانی هەینی و لە ڕۆژەکانی پشوودا سەردانی کوردستانەکات، چۆن وا بکەین ئەم مۆزەخانانە یان ئەو شوێنانەی کە شوێنی دێرینن کراوە بن بە ڕووی گەشتیار ڕێبەری گەشتیاری ئامادە بکەین. وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا لە ڕێی دەرچوانی گەشت و گوزارەوە بەداخەوە ئەمەوێت سەرنجی ئێوە ڕابکێشم بەرامبەر بەوەی کە بەداخەوە ئەیڵێم لە دوای 30 ساڵ لە حکومڕانی ئێمە ئێستا کەرتی تایبەت لە فەنادق و لە مەطاعم و لە شوێنە گەشتیاریەکان و بەتایبەتی ئەو شوێنانەی کە زیاتر وەبەرهێنەران ئەم پرۆژانەیان ئەنجام داوە دەبینی دەستی کار لە 180 بیانیە، کەمترین دەستی کاری گەنجانی ئێمە لە کچان و لە کوڕان بەشدارن لەم باز یعنی لە کەرتی تایبەتە. بۆیە پێویست دەکات وەزارەتی تەربیە، وەزارەتی خوێندنی باڵا، ئێمە لەگەڵ یانە هەماهەنگین کە دەرچوانی گەشت و گوزار دەبێ ببن بە بەشێک لە بازاری کار. چۆن دەتوانن ئەمە ببن؟ دەبێ هەڵگری ئەو بنەمایانە بن کە بازاری گەشت و گوزار داوای لێ دەکات لە ڕووی زمانەوە، لە ڕووی لێهاتوویەوە، لە ڕووی ئەتیکێتەوە، لە ڕووی زانستی گەشتیاریەوە، لە ڕووی مێژوو تووراس و شوناسی نەتەوەکەتەوە چۆن بتوانی ئەمە بکەیت. باشە، ئەمەل خان بتایبەت ینی تە بەحساوەیەکێ کرد لێڤەکردنا جێهێ گەشتیاریانی تە بەحسا پرۆژەیان کرد گەلەک دەڤەر پێوەستیاوان بە پرۆژەیان هەیە، پرۆژەیان گەشتیاریە کولوان وەرنە ئەنجامدان. ئەو پیڤەر چنە کو ئەگەر جەهێکی گەشتیاری وەرە ڤەکرن لە هەر جەهێکی بە ئەو پیڤەر ومەر چنە پێوەرەکان چی ئێمە مانەوێ لە هەر شارێکا بە پێی تایبەتمەندەتی و بە پێی پێداویستی ئەو شارە. بۆ نمونە ئەگەر لە شارێکا ئەو هۆتێلانەی کە دانراون هەموو هۆتێلەکان هۆتێلی 3 ئەستێرە و 4 ئەستێرە بێت و هۆتێلی 5 ئەستێرەمان کەم بێت، دەبێ لەو ناوچانەیە بەو شێوەیە بێت پرۆژەی شاری یاری بێت یان پرۆژەی با بڵێن ڕێستۆرانت بێت یان پرۆژەی ئێمە تەبان لە ناو پرۆژەکانە ئەمانەوەی هەمە چەشمکردنی پرۆژەکانیش بێ. بۆ نمونە تەنها چاومان لەسەر پرۆژەی تەرفیهی نەبێ بەڵکو لە ڕووی سەرکێشیەوە، لە ڕووی با بڵێن گەشت و گوزاری ئاینیەوە، لە ڕووی گەشت و گوزاری کشت و کاڵیەوە، لە ڕووی گەشت و گوزاری تەرفیهیەوە، گەشت و گوزاری با بڵێن پزیشکیەوە، گەشت و گوزاری تەعلیمیەوە. هەموو ئەمانە پێویستی بەوەیە کە پێداویستیەکانی بۆ دابین بکەیت و زەمینە سازی بۆ بکەیت و ئاڵوگۆڕی ئەم زانیاریانە لەگەڵ ناوەندی دەرەوەیە بکەیت و وەبەرهێنەرانی بیانی زیاتر ڕابکێشی بەرامبەر بەوەی کە ئەوە بکەیت. ئێمە لە دەستی گشتی گەشت و گوزار بە هەماهەنگی لەگەڵ بەسپاسەوە لەگەڵ دەستی وەبەرهێنان و کارکردن لەگەڵ وەزارەتە پەیوەندیدارەکان بۆی بتوانین چۆن وا بکەین. بۆ نمونە لەگەڵ وەزارەتی کشتوکاڵ
لە ڕێگای بەنداوەکانەوە هەموو ئەو بەنداوانەی کە لە کوردستان دروست دەکرێت چۆن وە بەرهێنەری بۆ ڕابکێشین کە پرۆژەی گەشتیاری تیا دروست بکاتەوە. واتە کوردستان لەگەڵەوەی کە ناوچەیەکی بنەماکانی گەشت و گوزاری تیا لە ڕووی سروشتەوە لە ڕووی پێداویستیە، بەڵام پێویستمان بە چییە؟ پێویستمان بەوەیە ژێرخانی گەشت و گوزار بەهێز بکەین لە قۆناغی یەکەم. دەبێت هەرێمی کوردستان و دەبێت دامەزراوەکان و میدیای کوردستان کار بکات بەوەی کە ژێرخانی گەشت و گوزار بەهێز بکاتەوە. بە چی بەهێز دەبێت؟ بە دابینکردنی و بە ئاسانکاریکردن بۆ کەرتی تایبەت و بۆ دامەزراوەکان و هەر دامەزراوەیەک بە نمونە وەزارەتی ئاوەدانکردنەوە. ئێمە لە دەیان شوێنە گەشتیار ناتوانێت بچێت بۆ ناوچە شوێنەواریەکان، ناتوانێت بگاتە هەندێک لە با بڵێن ناوچە شاخاوەکانمان. ئێمە نامانەوێ سروشتی کوردستان تێک بدەین، بەڵام بەپێی تایبەتمەندێتێکە لە هەندێک ناوچە پێویستمان بە قادرمەیە، لە هەندێک ناوچە پێویستمان بە ڕێگای قیرە، لە هەندێک ناوچەش پێویستمان بە ڕێگای گڵە بۆ با بڵێن گەشت و گوزاری سەرکێشی، هەروەکوی لە تورکیا، لە لوبنان، لە وڵاتانی تر ئەیبینینەوە. کەواتە بۆ ئەوەی کە وەبەرهێنەر ڕابکێشین پێویستە کات ئەو پرۆژانەمان بۆ ئەنجام بدات. و زۆر جار وەبەرهێنەر کاتێک کە پرۆژەکانە هێنێ، ئێمە لەگەڵ یا داوای هەندێک شتی تری لێکین کە پێویستە کات ئەمانەی تریشی تێدا بێت. کنج بۆ هاندانەوە بەرهێنەرک و وەرێڤان پرۆژەیان ئەنجام بدە، ینی چ هاندانێکی بوان هەیە؟ تەوان کاتێک کە لە دەستی وەبەرهێنان باز لە پرۆژەی وەبەرهێنەرەکانەکرێ جۆرێک لە با بڵێن بەخشین هەیە لە باجەکان و زەویان بۆ دابینەکرێت و ئاسانکاری لە کارەکانیان نەکرێت. بۆیە لە دەستی گشتی گەشت و گوزاریش بە هەماهەنگی ئێمە دوو جۆر یان سێ جۆر با بڵێن ئاسانکاری یەکەین. جۆرێک لە پرۆژەکان کە وەک بۆ نمونە ئەو پرۆژەیەکی ئێستا لە دوکان فاروق گروپی کات شاری گەشتیاری دوکان، پرۆژێکی هاوبەشە لە نێوان قتاعی خاص و قتاعی عام، واتە لە بینی حکوومەت و لە بینی کەسی تایبەتە. حکوومەت مەسئولیت هەڵگرێت بەشێک لە ئەرکەکان لە ئەسوێتی، کەسی تایبەتیش بەشێک لە با بڵێن بەرپرسیارەتەکەی لە ئەستوێ کە بە پی پی ناسراوە. لایەنێکی تری ئەوەی ئێمە زەوی دابین بکەین بۆ وەبەرهێنەر و ئەو سەرمایەکەی خۆی بەگەڕە خات بۆ پرۆژەکان و هەتا دوایی لە ڕووی ئاسانکاریەوە. ئێمە ئێستا لە دەستی گشتی گەشت و گوزارەمانەوێ یاسای دەستی گشتی گەشت و گوزار بە سپاسەوە لەگەڵ پەرلەمان و دامەزراوەکان خەریکی ئامادەکردین. ئەگەر دەستی گشتی خاوەنی یاسای خۆی بێت لەوانەیە زیاتر ئەتوانین دەستکراوە بین لە ڕووی یاساییەوە، لە ڕووی داراییەوە، لە ڕووی زۆر دەسەڵات و لە ڕووی زۆر ڕێکارەوە کە دەتوانین هاوکار و ئاسانکاری بکەین بۆ کەرتی تایبەت. لە یەکێک لەو داوانەیە کە ئێمە داوامان کردووە لە سەرۆکاتی ئەنجومەنی وەزیران دەبێت لە مەسەلەی وەرگرتنی باجەکان دەبێت ڕێک بخرێتەوە. بەڕاستی نابێت لە 10 شوێنەوە باج لە وەبەرهێنەریان لە خاوەنکار وەربگیرێت. ئەمە جۆرێک لە با بڵێن بێزارکردنی دروست کردووە لەگەڵ کەرتی تایبەتە. هەندێ جار کە حاڵەتێکی نەخوازراو دێتە پێشەوە، وەکوی کە ئێستا هەیە پێویستە کات لەو مەرحەلانەدا ئێمە بیان بەخشین لە باج. بۆچی؟ چونکە ئەو بازاری نییە، ئەو لە ڕۆژە سەختەکانە هاوکارمانە، لە قەیرانی دارایی هاوکارمان بوون، لە شەڕی ڕووبەڕووکنەوەی تیرۆرە هاوکارمان بوون، لە نەخۆشی پەتای کۆرۆنا کەرەنتینەیان کردووە و نەخۆشەکانمانیان گرتوتە خۆ. بۆیە لە کاتەکانی ترە دەبێت ببەخشێن لەو زەمەنەی کە ئەوان کاریان نییە. ئەمانە هەموو ئەو ڕێکارانان کە دەتوانین لەگەڵ وەبەرهێنەر و دەتوانین لەگەڵ کەسی تایبەت هەماهەنگ بین بۆی بتوانین پرۆژەی گەشتیاری زیاتر و لە ڕووی پەرەپێدانەوە و لە ڕووی ئامادەکردنی پێداویستیەکانی بازاری گەشتیار ئامادە بکەین. و لێرەوە داوا لە ڕووداوە دەکەم هەڵمەتی هوشیاری نیشتیمانی ڕابگەیەنێ بۆ ئەوەی هاوڵاتیانی هەرێمی کوردستان ببنە ڕێبەرێکی گەشتیاری، ببنە هاوکار، ببن بە یاریدەدەری ئێمە بۆەوەی کە گەشتیار کاتێک لە بازار، لە شەقامە گشتیەکان، لە شوێنە گەشتیاریەکان، لە بازگەکان، لە شوێنەکانی تر ئەبینرێ هەست بە ئاسایشی دەرونی بکە، هەست بە ئاسایشی سیاسی بکە و هەست بەوە بکە کە ئەم پێشوازی لێکەرە هاتە میوانێکی خۆشەویستە و تێبگەن لەوەی کە ئەم میوانە دێتە کوردستان پارە خەرج دەکات و داهات
دهێنێ بۆ کوردستان. باشە ئەم ئەمە هوشیاریە باش ئێمە نیمانە. باشە ون وەکو دەستەیە گەشت گوزار ینی ون چ گەنج بۆ سەرنجا گەشتیاران ڕاکێشن بۆ هەرێما کوردستانی و بتایبەت پلانە نەهاژی لە بەردەستەوە کون کار لە سەر دکن ئەو پلان چییە و دەرباری چ دەڤێرا هەرێما کوردستانەیە چ پرۆژەیە؟ ئێمە ئێستا تقریبانەوە بۆ ماوەی مانگێکە کۆلەک لە ئامادەکاریان بۆی چەند هەنگاوێک برین. هەنگاوی یەکەم بەشداریکردنمانە لەو فستیڤاڵە جیاوازانی کە لە عێراق و لە کوردستانە کرێت بۆ ئەوەی کە پێشانگای با بڵێن شەریکات و ئەو کۆمپانیانەی کە تایبەتە بە گەشت و گوزار بۆەوەی با بڵێن کارەکانی خۆیان بخەنە ڕوو. ئێمەش بە هەمان شێوە بەشدار بین. ئاڵوگۆڕکردنی پەیوەندی لەگەڵ دەستەی گەشت و گوزاری عێراقی و پەیوەندی کردن لەگەڵ وەزارەتی ڕۆشنبیری عێراقی بۆی بتوانین تیمەکانمان چۆن بگۆڕینەوە بابەتی ڕێنماییەکان و مۆڵەتی نێوان با بڵێن ئەم کۆمپانیانەی کە کارەکەن چۆن سەر لە نوێ هەمواری کەینەوە لە ڕێگای هەموارکردنەوە وا بکەین کە ئەم گروپانەیان خۆم کۆمپانیانە زیاتر سودمەند بن و زانیاری بگۆڕینەوە. بەشی دووەمی ئەوەیە کە لە هەرێمی کوردستان وەکو باسم کرد ئەو ڕێستێریایە لە بازگەکان دروستکەین بۆی کاتێک کە گروپەکان دەگەنە بازگەکان تیمێکی هەمە جۆر لە لای ئێمە پێشوازیان لێ بکەن و ئەو بڵاوکراوانیان بدەنێ کە شوێنە گەشتارەکانیان پێ ئەناسێنێ. بە هەمان شێوە لە بۆنە جیاوازەکانە بەداخەوە ئێمە لە بۆنی داهاتووە کە نەورۆز و ئەوانەیە پێم وانییە بتوانین هیچ بکەین بەهۆی ئەو ڕێکارە تەندروستیانێکە گیراوەتە بەر. بەڵام ئێمە لە ئێستادا زیاتر کار لەسەر ڕێخستنەوەی بنەماکانی گەشت و گوزارەکەین و سەر لە نوێ ئەو بابەتانەی پەیوەندی بەلایانی زانستیەوە هەیە، پەیوەندی بەلایانی ئەمنیەوە هەیە، پەیوەندی بەلایانی با بڵێن یاساییەوە هەیە. ئەمانە هەمووی ڕێگە خەینەوە جۆرێک لە ئامادەکردن واڵکەین کاتێککە ئینشاءڵا بەم زمانە ئەم پەتە نەگریستە لە کۆڵمان بێتەوە بتوانین ئێمە لە ئاستی ئەو پێداویستیە بین کە بازاری کوردستان بۆ گەشتیار پێویستی پێیەتی هەم لە ڕووی توانای مرۆییەوە، هەم لە ڕووی شێوازی پێشوازی کردن، هەم لە ڕووی دابینکردنی پێداویستیەکانەوە. بەڵام دووبارە یەکەمەوە ئەمانە ئەم هەنگاوانەی ئێمە لەگەڵەوەی پلانن، لەگەڵەوەی بەرنامەیە، لەگەڵەوەی لەگەڵ وەزارەتە پەیوەندیداکان لە کۆبوونەوەیان، بەڵام دەبێت سەرۆکاتی ئەنجومەنی وەزیران لە قۆناغی یەکەمدا بۆ ئەوەی هەرێمی کوردستان بکاتە هەرێمێکی گەشتیاری بەهێز پێویستەکات ئاسانکاری بکات لە زۆر ڕوو لە ڕووی ڕسوماتەوە، لە ڕووی زەویزارەوە، لە ڕووی دابینکردنی داهاتەوە بۆ پەرەپێدان و بۆ نۆژەنکردنەوەی شوێنەوارە گەشتیارەکان، بۆ نۆژەنکردنەوەی شوێنەوارە دێرینەکان و سیاحەی دینی زیاتر پێش بخەین. ئەو ناوچانەی کە پرۆژەی گەشت و گوزاری سەرکێشیتیە ئەکرێت ئەبێ دابین بکرێت و ڕێگاوبانەکان و شوێنەکانی تریشی بۆ دەستدار بکرێت. کەواتە دەستەی گشتی گەشت و گوزار دەبێت وەکۆی کە کەرتی گەشت و گوزارێکی کە لە کەرتە ئەساسیەکان دەبێت ئەماهەنگی تەواوی لایەنە پەیوەندیدارەکانی لەگەڵا بێ بۆ ئەوەی بتوانێت لە ئاستی ئەو بەرپرسیارێتیە.